وەڵای کاکەوانیە بە قورعان هەت گەزەی بەناو دری دایە ڕێک ڕێک بەناوی دری گەزەی دایە بە قورعان. خۆشتر نیە لە گەزە و ماسی خۆشتر نیە. هەرەمە شین دەبتەوە زەمۆر دەبتەوە ها چ بووە لۆ کاکە وەڵی نازم بە قورعان برا گەورە چ بکەم کووە؟ هەر بە خۆ. کەرە چ بکەین ما کاک خەر هەم لە سەعسابووە دە کەس بساعدێک کەس ناگەرە سێ ڕا ڕا خۆی تێکوتە بە قورعان عینەگەش لە چاو کرد و خوا خوامانە لێماندا دەوە بە خدای پێچانەکە بوو لەوەرە بڕۆ دەردەچ دەی وەڵام ساعدمان ناکەن کاک میرێن خەتای چیە؟ تەمان جەماعە تازە لەسەر مەلایەکی بناوسیار لە ڕادیۆی قسەشی زۆر زۆر جوانی کرد، گوتی ئەو کەسێک کە خێر دەکەیان ئەو کەسێک کە زکات دەدا دەبی مەمنونیش بی کە زکات دەدا، دەبی سوپاسی کابراش بکە کە لێی قبوڵ دەکا، نەک ئەوەتە کە خۆی پێ هەڵکێشی و ئەوەتە یان بەناو عەچە و زکاتێ بدا خۆی پێ هەڵکێشی لەگە خەڵکی من ئەوەندە پارەم داتێ ئەو کەسەی باشە ئەگەر ناباقی یەک دینار حساب نابی لۆ خێرێ خێری دەکەی لۆ خوای خۆت و دەبی ئەو کەسەش دەبی مەمنونیش بی کە ئەو کەسە لێت قوبڵ دەکا ئەو زکاتێ ئەو خێرێ لێت قوبڵ دەکا بەجدی شتێکی زۆر زۆر جوان بووە. وەڵای کاکە منۆم لێ بوویتە نەخۆشیە و گەمەیە هەر بە جدی نەخۆشیە ئەو سنۆکەرە ئەوەی دێنی ئێرە ئەوجا ئەوەی بزانین. خراپ نەبوو وەڵا بزانام دایتمێ. ئارێ وەڵا بەرە کافتریای دایە شەلۆی باشە لەو گۆڕە فێرە و گەمەت کردم ڕەبی خوا خێر نەنووسی وەڵای جەماعەتەوە فێری کردم ئەو بەخۆش پێنجکەی پێنجکەی دەڕۆ ئەمنی غەریبی سەد سەد یا کچم بەدەست دەکەی ڕا لەسەر هەمووی دەکەم. ئای کاکەوە ژیان نیەم تێدا مەوەروە والۆ خۆی تۆپی دەبەوە هەشت سایی. ئەوەی برد نەبرد برد نەبرد ناوەڵە نەی برد ئای کۆرە بی کوڕ مەرێ وەڵا خواحافیزم. ئێ بگرە برا هەدیە هەدیە قبوڵ ناکەی؟ نا بەخوا ئەمە بەس نەدیتیە بەتو ناچی؟ بە قوربان بوو وەڵا گەلە جوانە وەریە؟ ئەرێ لۆ لۆ ئەتخوا کەس هەدیە فڕێ دەیا بە قوربان بوو دەم خەناو سیارەی دەی خەناو سیارەی کاکە تخوا بزان ڕاست ڕاست ئێ وەڵا سەر و فەرق نییە وەڵا چی فەرق نییە چی فەرق نییە دەی نییە ئەچ دۆت گچکە نییە دی نقڵ نییە چی کردیا هەموو لێ ژاندیا ئارێ والله ئارێ والله کەپی سەروی هەموو لێ ژاندیا.